دخوازی سۆرگولێ بینی دخوازی سۆرگولێ بینی لە لێوێن سۆر تەماشاکە خەزامێ گەر دخوازی وەر لە دێمێن من دومەیزاکە لە جادۆیان دپرسی گەر لە چاوێن ڕەش بنێرژارێک ئەگەر بەرفێ دخوازی وەر بنێر پۆرێ مەوەکاکە لە سێوان گەر دپرسی وا لەسەر سینگاتە هەلدانە کو هەیڤایەک شەوی خوەستن توان برهان سڤک ڕاکە دووبسکێن ڕەش بکە چۆگان کو دلژێرە بکم گۆکە بداوی بەر شەگان جارێک گەلک گەرناس و چالاکە ئەگەر خەمگین بخوازن کۆ لەوان ڕۆژدەر کەوی جارێک تە دێمێن خوەش سپی دەرخە لەوان شەڤ ڕەش بڕۆناکە نەخۆشم ئەز دخوازم کۆ لە من دل خوەش بکی جارێک تو بشکۆ ژانڤەکە جارێک سپی سینگێ تو ڤاڵاکە دخوازی کۆ جیهان پێکڤا لە من زێرو زەبەر بتوەر ji lêvan maçekê bidmin û biskên reşt û berbake dixwazî ko ciwan bim ez were cem min şeva înê guhar û gok û pişkojan li gerden wek Süreyake tu destê xwe yî spî carek bide destên me şêrînê dilê xemgîn bike ronî li min wek tûrî sînake ئەگەر جارێک دپرسی خوەش لە ڕەوشا من پەریشانم دناو ئێش و گوڵ و دەردان دلێ من ژار خەمناکە وەرە گوهدە بنازداری دنالم ئەز شەوێن تاری ئەگەر ڕاستە تو خەمخواری تو دلشا دابێ خاڵاکە لەبەر ماسێ تو ڕوونێ خوەش بکە چۆگان تو بسکێن ڕەش لەسەر دێمێن خوێن بێخەش سەرێ وان بەر بباڵاکە تو لێوان خوەش بکە سۆرگول تو زولفان بەردە وەک سمبل تو چاوان ڕەش بکە بێکل تو برهان وەک دووداڵاکە شیرین و نازک و خەیدا درۆژێن شاهی و عەیدا دو لێوێن سۆر بدە سەیدا بلند بوویە تو پەرواکە